سڵاوتان لێبێت. لە بەرنامەی ئەمجارەی مایکی پەیامدا باس لە خزمەتگوزاری و کێشەکانی دەکەین لە یەکێک لە گەڕەکانی شاری سلێمانی کە ئەویش گەڕەکی کانی شینکەیە. ئەم گەڕەکە دانیشتوانەکەی باس لەوە دەکەن کە تۆڕی ئاویان نییە، واتە ئاوی خواردنەوەیان نییە، شەقامەکانیان قیرتاو نەکراوە، ئاوەڕۆی سندوقیان بۆ کراوە، بەڵام لەسەر ئەرکی خۆیان هەر ماڵێک 300 هەزاریان داوە، لەسەر ئەرکی خۆیان ئاوەڕۆکەیان دروست کردووە و قوتابخانەی ئامادەی و ناوەندیان نییە، تەنها قوتابخانەی بنەڕەتیان هەیە کە 6 پۆلە و لە کابینەدان قوتابیەکانی و باس لەوە دەکەن لە هەموو ڕوویەکەوە پشتگوێ خراون و خانووەکانیان تاپۆ نییە و بەشێکیشیان نایەڵن کە خانووەکان کە نیوەیان تەواو کردووە تەواوی بکەن لایەن هێزە ئەمنیەکانەوە ڕێگریان لێ دەکرێت بە پاساوی ئەوەی کە مامەڵەکانیان مامەڵەی دروست نییە و زەویەکانیان گونجاو نییە بۆ دروستکردنی خانوو. لەگەڵماندا بن دەچینە لای دانیشتوانی گەڕەکە و بزانین ئەوان چیمان پێ دەڵێن. لە کوێ خوێنی؟ لێرە یان لە چ مەکتەبێ؟ لە ڕازیانە. ڕازیانە ئەکەوێتە شەقامە سەرەکیەکان؟ نزیک شەقامە سەرەکیەکان؟ بەڵێ لەوێوەی ڕازیانە. ئەی بۆ لێرە ناخوێن لە گەڕەکەکەی خۆتان؟ ئێرە 1 تا 6 لەوێ. لێرە مەکتەبەکەی 2 دەوام نییە، مەکتەبەکە بچووکە. بچووکە. بەڵێ. باشە پێم بڵێ بە پاسەش نییە بە تەکسی؟ وەڵا بە پێ. بە پێ. بەڵێ. ئەگەر یەکێکیش ناچار بێەوە بێ تەکسی بگرێ یان پاس، وە نییە؟ وەڵا بەڵێ. چەندێکتان پێچێت تا ئەگەنە مەکتەبەکە؟ وەڵای تر 20 دقە، 25 دقە. ئەگەر بارانیش بێت تەڕە بن، قوڕاویە بن؟ ئەرە وەڵا، ئەرە وەڵا جاری وایە بارانە بارەیە کە ئەیا بەسەرمانە هەموو گیانمان تەڕە بێ. بابەتێکی تریش ئەمەیە باسی کە مەسلەی شوێنی یاری یان یاریگا شتێکی وا لەو شێوەتان هەیە؟ وەڵاهی هەر ناو ساحەی مەکتەبەکەی. نا، نا، مەسم لەم گەڕەکە. لەم گەڕەکە ناوەڵا نیمانە، ئەبێ تر جارجار لەبەردەم ماڵ خۆمانە یاریەکەین. باخچەشی لێ نییە؟ نەوەڵا، نەوەڵا باخچەشمان نییە. ئەی ئەگەر یاریە بکەن شتێ بکەن چۆن خۆتان مەشغوڵەکەن؟ وەڵاهی تر وەرە کوڕەکان، وەرە. بە چاو شارکێ بێ، بە دوو گۆڵی بێ. دوو گۆڵەکە ناو خۆڵ و ئەوە کردن؟ ئەرە وەڵا ساحەمان نییە. ئەوە قوتابیانش کە گەڕێنەوە ئێستا لە دەوام لە کابینەکەن. ئێوە پێشتیش ئەو 8 ساڵە یان ئەو 7 ساڵە و 6 ساڵی خوێنتان لە کابینەکە بوون؟ بەڵێ. ئەرە وەڵا. ئەی زستانان کابینەکە باران ناهاتە ژوورەوە؟ ئەرە وەڵا جاری وا بوو، قوڕاو بوو ناو پۆلەکەی تر کە ڕۆژن قاشمانەوەی هە قوڕ بوو. ئەی باسی کۆڵانەکانم بۆ بکە، تۆ کاکە باسی کۆڵانەکانی کانیشینکەم بۆ بکە. کۆڵانەکانی هیچی بە عمل نایە، هەمووی کە بارانە بارێ ئەبێ بە لافا و قوڕا، ئەوە هەمێتی هەمووی لافا و قوڕاوە، هەموو جارێ قوڕاویە بین و ئەبێ بۆمان چاکە، حکومەت بۆمان چاکات. ئەتێتەوە. لە پۆلی چەندیت؟ وەڵا 6. لە پۆلی شەشی؟ بەڵێ. لە کابینەکە خوێنی؟ بەڵێ. باشە پێم بڵێ لە ئێستا کە بەرە وەرزی زستانە ڕۆی کابینەکە چۆنە؟ سارد نییە؟ هەر لە ئیسا تکەکە. تکەکە؟ هەر لە ئیسا. هاوینانیش گەرمە؟ ئەرە وەڵا زۆر. مەجالی نییە بەری دەگەشدانین. چەند کەس لە پۆلەکان؟ وەڵا ئێمە 30 نەفەری تیایە. 30 تەلەبە؟ بەڵێ. ئەو شوێنە گونجاوە بۆ دەوامکردن بۆ خوێندن؟ کورە نەوەڵا. بەس گونجاو نییە بەخوا. مامۆستاکان ئەڵێن چی؟ ناڵێن گۆڕانکاری ئەکرێ، هی نوێ دروست ئەکرێ؟ وەڵا ئەوەتە خۆ مەکتەبەکە و بینی هەرە و گۆڕانکاریان کرد، دوێنێ تەلبەنیان بۆ کردین، ئینجا ئەوە چیەت خوا؟ هیچ. وەڵا هیچ نییە. با بڕۆن، هینێ مەکتەبێکی چاکمان بۆ دروستکەن، نەوەکو وەکو ئەمە کابینەکە تکەیەکە. یەکجا بارانباری و ئەمساڵ ژوورەکە پڕ بوو لە ئاو سەر تەختەکە. کۆڵانەکانیشان بەم شێوەیە. خۆ کۆڵانەکانە بینی پێویست ناکە پرسیارکەی بەخوا. سەیریکە ئەو جادە و ڕێگاکەی ئێمەیە. مامۆستاکان ئەڵێن کە مەکتەبەکە زۆر خراپە و پۆلەکان زۆر خراپە بۆ دەست. ڕوویان نایە قسەکەن خۆیان، بەخوا ڕوویان نایە ئەو تەلبانە. ئەمە ئیشی حکومەتە، ئیشی مامۆستاکان نییە. مامۆستا بە حکومەت ئەڵێ حکومەتیش هیچ ناکە. ئەوە چەند ساڵە بەخوا لە 2023 وە ئەڵێن مەکتەبێکتان بۆ دروستەکەین تاوەکو ئیستا ویان دروست نەکردین. چەند ساڵە جەمتان لێرە؟ 7 ساڵ. 7 ساڵە دانیشتووی گەڕەکی کانیشینکەن. کێشە سەرەکیەکانی ئەم گەڕەکە چین؟ وەڵای کێشە سەرەکیەکان جادەیە، جادەیە. ڕێگاوبانە، ئاوە، خزمەتگوزاری هیچ جۆرێک نییە. هیچ جۆرێک نییە. ناوەڵا. لە ماوەی ئەو 7 ساڵە بەڵێنیان پێداون کە خزمەتگوزاریەکانتان بۆ دابین بکەن؟ کورە بەڵێن چەنەها جار دراوە، کوا بەڵێن؟ هیچ بەڵێنێ جێبەجێ ناکرێ. لە کاتی بانگەشەکەشا هەر بەڵێنیان نییە؟ چی زۆریش. ئەرە وەڵا. ئەو گرفتەی کە زۆر سەرەکیە و زۆر. وەکۆڵێ بەدەستیەوە ناڵێنن چییە چ گرفتێکە؟ وەڵا یەکەم گرفت ئاوە. ئاوە. بەڵێ زۆر زۆریش ئەم هاوینە هەمووی ئەم خەڵکە هەمووی ئاوی کڕیوە. ڕێگاوبانەکە کە ئاوا قیر نییە ئەمەش هاوینان تەپ و تۆز بەسانە قوڕی زۆر زۆر تاسە تاسە دروست کردنەوە ڕێگای پێنج تاسەی بۆ دروست کراوە ئەم کۆڵانە تا چێتە سەر قیرەکە ئەیتر سیارەیە بە پێنج تاسەیە تێپەڕ بێ دەبێت چۆن بێت. لە ماوەی ڕابردوودا هەوڵتان داوە کە ئەم گرفتە بەلایەنی پەیوەندیدار بکەین لایەنی پەیوەندیدار هەڵێ چی؟ زۆر زۆر هەوڵ درا تەنانەت ئاوەڕۆ هەم خەڵکە خۆی دروستی کرد. خۆتان لەسەر ئەرکی خۆتان ماڵی 300 هەزاریە تا ئاوەڕۆکەمان دروست کرد. حکومەت یارمەتی نیان؟ نا وەڵا حکومەتی چی هەمووی خەڵک خۆی کرد. وەڵایی ئێمە لێرە کێشەکەمان ئەوەیە بێ ئاوین، ئاویەکە ئەوە بوو بیر بوو جاران، ئێستاش بە بۆنەی وشکە ساڵیەوە بیرەکان وشکی کردووە. ئیتر لەو حاڵەتەشا ئێستا یەک تەنکەر ئاومان بۆ یەنێ، نفوسی خەڵکەکەش لێرە زۆرە ئێستا تەقریبەن 500 ماڵ زیاترە، لەم 500 ماڵەیە تۆ بیرەکان زیاتر لە 350 ماڵی وشکی کردووە بێ ئاوە، بە یەک تەنکەر ئاوەکە یەت، ئاوەکەش یەدیت 14 ڕۆژ جارێ تەنکیەک ئاو بۆ تۆ پڕەکات. تەوە لە هاوینا ئیتر لەمەو دوا بەش ناکا. تەگەر خوا بیکا بیرەکانمان ئاوی تێ بێتەوە ئەوە باشترە بین لەو حاڵەتەیا. لە ڕووی ڕێگاوبانیشەوە ڕێگاوبانمان هیچ باش نییە بە تایبەتی ڕێگای مەکتەبەکەمان. مەکتەبەکەمان هیچەوە هەمووی کابینەیە مناڵەکانمان بۆ قوڕ و چڵپاوە ئەچنە خوارەوە. تێ دەمێکە داوامان کردووە کە ئەو ڕێگایەمان بۆ چاوڕێژ کەن یان قیرێکمان بۆ بکەن هەنا هەتا ئەگاتە مەکتەبەکە. ئەمە کێشەکانمانە لێرە ئیتر لە ڕووی ئەوەشەوە کە بزانین کەی ماستەر پلانی ئەم مەنتیقەیەمان کە ئەکەوێتە ماستەر پلانەوە بۆی کە حەلێک بۆ وەزوعەکانمان بدۆزینەوە گەر ئاوی ڕەئیسی بێتە مەنتیقەکەوە یان بیرێکی تیوازی لێ بگیرێت تەوزیع کرێ بە ڕووی خەدەماتەوە بە ماڵەکانە ئەوە باشترە ئیتر وەکو ڕەئیسیەکەی لێت. باسی قوتابخانەکە کردی ئێمە چوینەتە ئەوێ هەمووی کابینەیە بە تایبەتی بەرەو وەرزی زستانە ڕۆین باران ببارێ هەمووی چێت ناو پۆلەکە و پەرتووک و دەفتەر و تەنانەت خودی قوتابیەکانیش تەڕە بن ئەمەش لایەق نییە و شیاو نییە بە گەڕەکێکی شاری سلێمانیەوە نییە. نەوەڵا ئێستا وا لایەقی ئێرە نییە ئەمە وەکو جاران نییە بڵێی گوندێ بێ و 20 ماڵ یان 30 ماڵی تیا بێ بەو نفوسە زۆرەو ئێستا تەلەبەکانمان نزیکی 400 تەلەبەیەکی تیایە. تەنانەت ئەوانیش ئەو گوندانەش مافی خۆیانە کە. بەڵێ ئەوانیش مافی خۆیانە کە بە پێی ڕێک و پێکی ئەو کاتە کە تۆڵەی چەند کابینەیەک بێ یان شتێک بێ ئەتوانی بە چەند ژوورێ نەجاتی بێ بەس تۆ ئێستا لێرە پێویستیان بە 18 پۆلیەکە. نسبەتی تەلەبەکانی تر کە ئەگەر ڕۆژێ سارد بێت مناڵەکان بانیان سەرمایەنە ئەگەر زۆپایەکیشی تێکەی لەو کاتە کابینەیە گەرم نابێ بۆ شێوەی یان ئەبێ لەبەرەوەی غاز نەکات نابێت دەرگاکان داخەن. ئامادەییشتان نییە ئەبێ کە بچوونە قۆناغی ئامادەی مناڵەکان بنێرن بۆ گەڕەکانی تر. ناوەندیشمان نییە. ناوەندیش یانی پۆلی حەوت و هەشت و نۆشتان نییە؟ نیمانە نا. تەنها بنەڕەتیمان هەیە تا شەش، ئیتر ئەو کاتە بێ مناڵەکانمان بچێ بۆ مەکتەبانی ناو شار نەوەی نوێ بێ یان بچنەوە مەکتەبانی لای شاری سپی یان ئەم مەکتەبەی تازە کراوەتەوە لە شاری مامۆستایان. ئێوەش بارگرانیەکی ترە تۆ بێ بە تەکسی و قەمەرە و پاس بگری بۆ مناڵەکەت. یان بە تایبەتی ئەم سەر فەرعەیە مە ببینە لەبەرئەوەی لێرە چۆتە خوارەوێتەوە یان سەر سوچە ببینە بانیان بەس پاس و تەکسی هاتوچۆکە. تەلەبەی ئەیەنێ و ئەبا. بەڵێ بەڵێ ئەنجا لێرەش خەڵکەکەش هەمووی ئەوە نەیە بڵێ خەڵکێکی وەزعی باش بێ یان موەزەفێکی کەم دەرامەتە لە ڕووی پێشمەرگایەتی و ئاسایش و پۆلیس و لەم شێوانە یان خەڵکێکی کرێکارە ئەوەی کە لێرەیا ئەژی تۆ گەر لێرە وەزعی باش بێ کابرا گەر کرێش بە لە ناو شار نایە لێرەیا بژی. بەمڕۆ ئیتر ئەو خەڵکەش کە تۆ هەمووی بۆ بارگرانی بووی لێرە مەکتەبەکانمان نییە کە لە حاڵەتێکە کە تۆ مەکتەبەکەشە نەبوو هەمووی بارگرانی بەسەر دایک و باوکەیە دوو تەلەبەی هەیە سێ تەلەبەی هەیە بە پاس و تەکسی ئەڕوا. هەوڵتان داوە کە ئەم کێشانە بگەنە لایەنی پەیوەندیدار لایەنی پەیوەندیدار ئەڵێ چی؟ زۆر جار هەوڵمان ناوە ئەڵێ لە ماستەر پلانا نین چاوەڕێی ماستەر پلان کەم ماستەر پلانیش کاتێک کە ئەچین بۆ داوای خەریتە و بۆ ئەم شتانە هەر ئەڵێ ماویەتی. لە ڕوویەکی کەشەوە نازانین نایانەوێ ئاشکرای کەن بۆمان کە ماستەر پلان ئێمە چی گەڕەکێ بەر ئەکەوێت چی بەر ناکەوێت چی کێشەیەکی هەیە تا ئێستا ماوەتەوە لە لای لەیلا خان و بۆمان حەلەکەمان لای ئەوە ئەویش تا ئێستا ڕووی ئەو ماستەر پلانەوە ماوینەتەوە. ماوەیەک نەیانهێشت خانوو بکری لێرە ئەو گرفتە چارەسەر بوو؟ ئێستاش هەر چارەسەر نەبووە هەر ماوە. ئەوەتا چەندین هەیکەلی تیایە خانووی تیایە خەڵک بێ دەرامەتە بە تایبەتی لەو دیوە لەم دیوە هەمووی تیایەتی بڕۆن سەیری کەن هەمووی دەستکاری ناتوانم کە گەرێ بێت و من لێرە ئەم خانووی خۆم بمەوێ شتێکی لێ بکەم لە حاڵەتێکە لەو کاتە و هێزە بێن لەوا چێت تا خانوەکەم پێ چۆڵ نەکەن یان نەڕوخێن ناتوانن دەستکاری کەین بۆ ئەوانەش بارگرانێکی ئێستاش کە لە خانوەکانیان کە لە 2018 و 17 و پانزە شەو تیا بن لە بیستی شەو تیا بیت ناتوانین زۆر جار دەستکاری شتێکی خانۆکە بکە کە پێویستی پێیەتی. فەقیر بێرە ئەوێرە لەبەر هەرزانەکەی کەچی ئەوتان نە خزمەتگوزاری هەیە و دواییش ڕێگری لێکەن بیکات. بەڵێ بەڵێ. ڕێگری لەکەن لەو ڕۆ. چەند ساڵە لەم گەڕەکە دانیشی؟ وەڵا دەوری شەش ساڵە. شەش ساڵە؟ بەڵێ. پێشتر لە کوێ بوویت؟ وەڵا لە شارە زور بووم. لە شارە زور بووی؟ بەڵێ. هاتیتەوە بەرەو ناو شار؟ بەڵێ. لەشت ساغ بێ یاڕەبی. گرفتەکانتان چییە؟ ئاوە، ڕێگاوبانە، نەبوونی قوتابخانەیە، چیترە؟ وەڵا لێرە مەکتەبێکمان هەیە کابینەیە. کابینەیە. ئەوەتا لەم کۆڵانە بەڵێ. ئیتر لێرە مەسەلەن بڵێن ئاوی حکومیمان نییە بەس ماوەیەکە شارەوانی تەنکەرێکی ناردووە بۆ ئێرە ئیتر ئەو تەنکەرە ئاوە گێڕێ بۆ ئەو ماڵانی کە ئاویان نییە ئارە وەڵا ئەو گرفتەتان هەیە وەڵا ئیتر ئەمەش چاوڕێژ کراوە و بەس قیر نەکراوە. بەس قیر نەکراوە ئەرە وەڵا. ئەڵێن ئاوەڕۆکە گەلێ خەڵک لەسەر گیرفانی خۆی کردوێتی. بەڵێ ئەوە ماڵەکان پارەیان کۆ کردۆ. ماڵی 300 هەزار. بەڵێ ئافەرم ئەرە وەڵا. ئەجا ئاوا ئەبێ؟ وەڵاهی بڵێم چی نازانم نازانم بڵێم چی. ئەبوایە ئاوا بێ؟ خۆی لە ڕاستیا بوایە وا نەبوایە بەڵام ئیتر لە هەموو شوێنەکان لە وڵاتەکەمانە وایە ئیتر زۆر کەس نییە ئەو گەڕەکە پارە کۆکەنەوە و پێویستیەکانی خۆیان جێبەجێ ئەکەن. ئەمە نیشانەی ئەوەیە ئومێد بە حکومەت نەماوە؟ بەڵێ. نیشانەی ئەوەیە خەڵک ئومێدی بە حکومەت نەماوە؟ وەڵڵا ئەزانی چی گوێ بگرە بۆ برای خۆ خۆی ئەمە ئەزانی چۆنە ئەمە زروفێکە و هاتۆتە ناوە وایە وان نییە بەسە بە هەزاران ساڵە یعنی زروفی ئاوا ئەبێت بڵێن کەم و کوڕی لە وڵاتانە دروستە بێ و شەڕ دروستە بێ و خەڵکە دروست ئەبێکەوە خزمەتی وڵاتەکەی ناکە وایە وان نییە لە زۆر وڵات هەیە ئەو شتانە. لە وڵاتە دواکەوتووەکان. ها. لە وڵاتە دواکەوتووەکان. وەرە بەخوا خۆی سەر لە وڵاتە پێشکەوتووەکانیش هەر وایە. ڕاستە. باشە. هەست دەکەم گیری خواردووە بەدەست ئەم دەستبەنەوە مە وەتەمای چی لێ بکەی؟ وەڵای ئەمە ئەیکەمەوە ڕاستیەکە ئەیدەم لەو پەڕۆیە ئەخەمە سەر ئەو تەختە لەسەری دانیشم. دەبا من وردە وردە بۆت بکەمەوە باشە. نا نا قەینا خۆ ئەیکەمەوە تاقەت عەزێت مەکێشە. نا نا عەزێت نییە. ئەی یاخوا سەلامەت بن. ئەی هەوڵتان داوە ئەم گرفتە چارەسەر بکەن ئیتر ئاوا نەبێت و. وەڵایی زۆر هەوڵ دراوە ئیتر کاکە گیان هەوڵەکانی تر کەس نازانن کەی جێبەجێ ئەکرێت. کەس نازانێت. ئێستا ئەم عەمودانەیان بۆ داناوین ئەوە تەلەکانیشیان لێ بەستووە ها عەمودی تازە. بەڵێ. ئێستا قوتەکە ماوە بیخەنە سەری. ئەی بۆ ئیسا کارەبای چیتان هەیە؟ وەڵا ئیستا شەر کارەبای عاممان هەیە. کارەبای عامە؟ ئارە وەڵا ئەم عەمودانەشیان هێنا دایان ناوە. ئارە وەڵا. عامودەکە ئەی پێشتر چی بوو بۆ عامودی نەبوو؟ وەڵایی بەرە وەڵا عەمود و ئەوە یەکێکیانە ها لەو بەرە کۆنەکان ئەوەش هەر لە کۆنەکان ئێمە لەوە لەو لێەوە هێنامان بەڵام ئەم تازانە تەلەکانیشیان لێ بەستووە بەس ئەوە ماوە قوت بخەنە سەری ئیتر ئەم ماڵانەی کە نزیکن لەم عەمودانەوە بێ قۆتەکە بن بەدەسەی ئەم بەر. باشە داواکاری و چیە لە لایەنی پەیوەندیدار چیتان بۆ بکەن؟ وەڵای وەڵای من داواکەم لە حکوومەتی هەرێم خزمەتی هاوڵاتیان بکات و هەر شوێنە کەم و کوڕی هەیە کەم و کوڕیەکانی تەواو بکات. پێت وایە کەمتەرخەمن؟ وەڵاهی تر وەعدە دەن جاری وایە وەعدەکە سەرەگرێ و جاری واش هەیە سەر ناگرێ. سەر ناگرێ یان خۆیان مەبەستیان نیە جێبەجێی کەن؟ وەڵڵاهی ئەزانی چۆنە هەرچی خوا نەیکا ناکرێ ڕاستی ناوێ. ئەی ئەمان نیەتیان چۆنە؟ کێ؟ ئەم دەسەڵاتە. وەڵاهی ئەم دەسەڵاتە تەنها خوای پەروەردگار لە ناخیان ئەزانێ کەس لە ناخی کەس نازانێ. ئاوا؟ ئەرە وەڵڵا. دەی تەواوە دەست خۆش بێ. یاخوا بەخێر بێی یاخوا سەلامەت بی قوربانم لەش ساغ بی قوربان چاو یاخوا زۆر سپاس چاوەکەمی قوربان. ئەمڕۆ هاتوین بۆ گەڕەکی کانیشینکە لەگەڵ خەڵکا زۆر قسەمان کرد لەسەر خراپی خزمەتگوزاریەکان پێمان خۆشە هەر لەگەڵ جنابیشا گفتوگۆیەک کورت بکەین لەوەی کێشەی ئەم گەڕەکە چییە و داواکاریتان چییە لایەنی پەیوەندیدار یاخوا سەلامەت بن داواکاریتان چییە لە حکومەت لایەنی پەیوەندیدار؟ داواکاریمان ئەوەیە کاکە گیان یەکەم شت ڕێگەوبانمان بۆ چاک بکەن دووەم شت مەکتەبەکەمان کابینەی هیچ خزمەتگوزاریکی تیا نیە بە کەڵکی مناڵەکانمان بێت و دوای ئەوە ئاومان نیە ئاوی بەلوعەمان نیە ئاوی بیرمان نیە بێ لە ماڵە دراوسێکان ئاو بێنین حەزمان لێی نیە بەڕاستی وامان لێ هاتووە بڕۆین بۆشمان تاپۆکەن. چەند ساڵە لێرەن؟ وەڵا هەشت ساڵە. هەشت ساڵە. 2018 بەڵێ. یانی هەشت ساڵە لێرە تا ئیستا خانووەکەو تاپۆ نییە؟ ناوەڵا تاپۆ نییە. گرفتی ئاوتان هەیە و ڕێگاوبانتان هەیە و تاپۆتان هەیە جا چیتان هەیە؟ وەڵا نازانم ئیتر ئەوە مافی مرۆڤە دەنگمان یا ئیشەڵا حکومەتەکەمان شتمان بۆ بکا بازانین بۆمان ئەکات. بۆمان جێبەجێ بکەن. ئومێدت هەیە؟ تا ڕادەیەک کەم زۆر نا. بۆچی ئاوا بێ ئومێدی؟ پێت وایە کارەکانی ڕابردوویان شایەتی ئەوەیە کە ئەمان ڕاستگۆ نین؟ بەڵێ حەزەکەین کە ئومێدمان پێبەخشن با چونکە هەوڵمان زۆر یاوە زۆرمان ناڕەحەتی چەشتوە زۆرمان هین کردووە با وەفامان بەنەوە وەفایمان یعنی بۆمان وەفایان بۆمان هەبێ. ئەو بۆریە ئەبینمە کامێرەمانی ئەو کارم یارمەتی ئەو بۆریە چییە بیرە چییە؟ بیرە لە ماڵی دراوسێەوە هێنامان یعنی لە ماڵی بیر و دراوسێکەوە کارەبا. هێناوتەوە؟ ئەرە وەڵا. ئەی هاوین وشکی کرد یان باش بوو؟ وشکی کرد وەڵا کەم بوو کەم بوو بەڵێ ئێستا جار جارێ تەنکەری ئاومان بۆ هێت. پێشتر ناهاو؟ ناوەڵا ناوەڵا ناهاو ئێستا جار جارێ هەوڵیان زۆریان تا جار جارێ هێت. هەفتەی جارێ یان کەمتر؟ هەفتەی جارێکە وابزانم ئێمە لەو ماڵەوە ئەیەن بەس ئەم ماڵانە نییە باسێکیان. واتە شارەوانی ئاوتان هەفتەی جارێ بۆینە بەڵام هاوینان لەوە چێ نتوانێ وشکە شارەوانی نا بەڕێوەبەرایەتی ئاو ببورە. ناوەڵا ناوەڵا کەمە ئاو بەخوا بەعزێکی هەر کڕیوێتی ئاوی کڕیوە. ئێستا پێویستە کا لەم وەرزی پاییز و زستانەشا ئاو بکڕی یان نا؟ وەڵا هەر پێویستەکە لەبەرئەوە بڵێین هێشتا باران نەباریوە ئاو کەمە و حکومەت ئەونە ئاو نانێ بەپێی پێویست و کارەباکەش ئەوەی هەر ناوێری دایگیرسێنی کارەبا ئاو بۆ پارە و بۆیەتەوە. یانی لەم وەزعە ئێوە معاشەکەش نییە و بێ پارەش بەن بە ئاو. ئەرەوەڵا واترە بێ ڕایکێشین بڵێین چی. خوا ئاسانی کە ئیشەڵا. ئەرەوەڵا هەوڵمان زۆیە زۆریا ئیشەڵا ئیسراحەت کەین ئەوەش ئیسراحەتەکەین. نایانەڵا ئیسراحەت بکەن؟ نەوەڵا وەکو وەعدیان پێیاین بۆمان جێبەجێ کەن. وەعدیان پێ داون؟ ئەی وەعدی ئەوەرە وەڵا پێشی دەنگان هاتن بۆ مەکتەبەکە وەعدیان پێیاین وتیان ئەمە قیرتاو کەین ئەی کوا هەر هیچ نەبێ چەوڕێژی بکەن وان نیە؟ لەوە چێ وەعدی فەرشی کاشانیشیان داوێ لەگەڵیا. وەڵا ئیتر بەشکم ئیشاڵا بۆمان بکەن هەر چاوەڕێکەین بۆ نەوەکانیشمان بێ هەر باشە. متمانەو پێیانە؟ کەم تا ڕادێ کەم. لە پۆل چەنی؟ وەڵا پێنج. کابینەکان ناخۆش نییە؟ کورە بەرە وەڵا بەخوا هەر زستانە کە بارانە بارێ ئاویەتە خوارەوە تر ئەمانە هەر هەموو ئەبێ بە قوڕاو ئیتر ئەکەوینەوە لە خلیسکەی هەرچی ئەچینەوە لە دایکمان ئەڵێ بۆ جێگانتان وا پیسە ئێمەش مەگە بڵێین باران باریوە. ئەی لێدان نەخۆن لە ماڵێ یان نا؟ ئەرێ وەڵا. چارە باچێکم بەرە. ماشەڵا شیرینی. ئەی یەک شتی ترم بۆ باس کە. یعنی ئێوە جاجار لە ماڵی شۆ کە تەڕەبن لە ماڵی شۆ لێدانەکە خۆن. ئارە وەڵا. ئارە وەڵا ئەی بەخوا جاران کە باران نەباری لێرە کە ئەخوساین بەخوا هەموو گیانمان تەڕە بوو. بەخوا جاری وا بوو بلوسەکانمان کامل بەخوا کچەکەکە و باران و ڕۆژەباری بوو سوێ بەخوا ئامە قەسەم بەخوا ئام کاملەی هەمووی بوو بە قوڕ. عیبادە بوو. ئارە قەسەم بەخوا. باشە کۆڵانەکانیش کە ڕۆنەوە هەر قوڕ و لیتە و وەزعێکی. ئارە بەخوا. ئەرە وەڵا هەموویان قوڕولی تێیە ئیتر شوێنی وای تیایە بەخوا بستێ چاڵە بەخوا نیو بست چاڵ بەخوای تیایە ئەونە چاڵە بەخوا بەخوا تیا ئاوە تیا ئاوە بە کە باران نەبارە فول لە ئاوە بێ وەڵای تری تای سیارە تیەکەوێ تر شتێکی تری ئێستا وەرە ئێرە نزیک قوتابخانەکەی وایە وەرە سەیریکە ئێستا ئەگەر یەکێ ماڵی لە بەشی سەرەوە بێ ئەبێ بەم قوڕە ئەم قوڕە سەیارە تیایا دەرناچێ وانیە؟ سەیارە تیایا دەرناچێت ئەبێ ئەمە دامانە لەبێ ئا لێوە بڕۆن بۆ دەشتایا لێوە بێنێ. یانی بێ ڕێگایەکی دوور ببڕن. ئارە وەڵا ئەمانە هەموو قوڕولی تێ بەخوا ئەمانە بەخۆ جاری وا بوو کە سەیارە لێوە ئارە بەخوا کە چەقی ئەبایە سەیارە شتی تریان ڕاکردایە دەریانی نەهاتوو. یانی سەیارە تیایا چەقی جا نۆرەی نۆرەی تەلەبەیە. ئارە وەڵا بەخوا ئەمانە بۆ سەیارەشن نابێ بێ ئەچن ئا لەو دەشتاییەوە بێن. لە پۆلی دوو. لە پۆلی دوویت؟ کابینەکان ناخۆش نییە؟ ئاوا بەم شێوەیە کە بیناکەتان تازە نییە کۆنە باران یەتە ژوورەوە. وەڵا خۆش نییە. خۆش نییە؟ ناوەڵا. باشە. تەڕ بووی ئەم چەند ڕۆژە لە پۆلەکە کە باران باریوە؟ وەڵا لە مەکتەب نەبووم ئیتر نازانم. کاتی بارانەکە لە مەکتەب نەبووی زۆر باشە. ئەی تۆ چی ئەڵێی لەسەر قوتابخانەکەتان داواکاریتان چییە؟ قوتابخانەکەمان بینا ژوورەکانی کۆنە. کابینەیە. ئا کابینە. داواکاریتان چییە لە حکومەت؟ وەڵایی داواکاریمان ئەوەیە قوتابخانەیەکمان بۆ بکەنەوە و وەڵایی کە بارانە بارێ ئاوا تەڕە بین و ئاویەتە ژوورۆ و کە گەرم کە هاوینیشە گەرمامانە بێ و هەموو گیانمان تەڕە بێ و بە ئارەقووی تر ئاوا. دەست خۆش. ئەی تۆ لە پۆلی چەنی؟ من پۆلی چوارم. لە پۆلی چواری؟ ئەم چوار ساڵە ناخۆش نەبوو لە ناو کابینە؟ بەرێ وەڵا زۆر ناخۆشە. لە کاتی باراناویشا کە ئەڕۆنەوە هەر ڕێگاکە قوڕ و ئەوە نییە؟ بەرێ وەڵا هەموو گیانمان ئەبێ بە قوڕ. داواکاریتان چییە لە حکومەت؟ وەڵا داواکاریمان ئەوەیە مەکتەبێکمان بۆ کەنەوە. براکەم قسە. فەرموو. چۆن کاکە گیان باشی؟ قوربانە بم چی ئەڵێی لەسەر قوتابخانەکە؟ وەڵا وەڵا بەتەماین بۆمان چاکەن بۆمان چاکەن کاکە قوتابخانەکەیش دەرسی چیا ناخوێندرێت. خراپیەکەی چییە؟ وەڵا خراپیەکەی سەقفەکە تەقیوە هیچ بارانە بارێت هەموو کتێبەکانمانە بێ ئەو ناتوانین دەرس بخوێنین. هیچ دەرسمان پێ ناخوێندرا بەخوا لە مەکتەبە هەمووی تەقیوە سەقفەکە هەمووی تەقیوە هیچ دەرسمان پێ ناخوێندرا ئەونە گەرمیشە شەشتێکیشی لێ موبەریدەشی لێ نییە خۆ فێنکمان کاتەوە. باشە وەرە وەرە بزانم وەرە چی وەرە وەرە باشە سڵاو تۆ چی ئەڵێیت لەسەر قوتابخانەکەتان لەسەر گرو گرفتی قوتابخانەکەتان چی ئەڵێیت؟ وەڵا یەک ئەمانەوێ قوتابخانە قوتابخانەیەکی خۆشمان بۆ بکەنەوە ئێمەش حەز دەکەین وەک ئەو خەڵکە مەکتەبێکی خۆشمان هەبێ جێی وەرزش و هەموو شتێکمان هەبێت. هەبووە لە پۆلا بیت و تەڕ ببی بەهۆی بارانەوە؟ بەڵێ پێشتر هەر ئاوە هاتە خوار بۆ منە بە سێ نەفەری دانیشتین لەبەی بۆ منە مێزێکیان خوسا بوو هەمووی ئاوە. یانی گرفتی خزمەتگوزاری و قوتابخانەکە زۆرە وایە؟ ئەی کۆڵانەکان؟ کۆڵانەکانیش هەمووی وێران ئەبێ ئەبێ بە قوڕ ئیتر نابێ بەناو قوڕەکانا بڕۆین هەموو پێڵاوەکانمان قوڕاوی ئەبێت و ئەی هەبووە بڕۆنەوە دایکتان لێتان دابڵێ زۆر پیس بوون؟ ئەڵێ بۆچی لە ناو قوڕاتونەتە بە ناو قوڕا مەڕۆن. بڵێ چی بکەین کۆڵانەکانمان وایە فەرموو. مەتاکەی قوتابخانەیەکی باشمان بۆ کانۆ لە مەکتەبا کە وەرزشەکەین هەمومان نینە دەرە قوڕاویە بین هەموو گیانمان خوڵاویە بێ کاچینەوە ماڵ و دایکمان لە ماڵ توڕە رەتبێکی تازەمان بۆ کەنەوە وەکو ئێمە رەتبەکانی تر ئێمەش رەتبێکی تازەمان هەبێ. هیوادارم ساحەکمان بۆ کەنەوە. بڕۆ سێری ئەو ساحەکە بڕۆ سێریکە. کاکە من ئەڵێ داوا لە حکومەت دەکەین داوا لە حکومەت دەکەین مەکتەبێکی خۆشمان بۆ دروست کەن جا هەندێک لە حلەکانیشمان شکا و لە هەندێک لاوشتی لێ بۆتەوە. لە پۆلەکەمانە هیچی پێوە نەماوە. مەکتەبێکمان بۆ چاکەن. کاکە وەڵا کاکە ئەو مەکتەبەی ئێمە کاکە ئەو مەکتەبەی ئێمە هەر دەفتەر دانەی ئەبن بە ئاو و قوڕاو ناوێرێ هیچ دانێ یەکسەر بێ بە ئاو و قوڕاو پۆلەکە ئێمە زۆر زۆر پیس و پۆخڵە هەر هەر دوو لەح لەمە شکاوە. مامۆستا ڕێگریمان لێکات سووری ناو قوتابخانەکەکەی فەرموو. وەڵای ڕاستەکە هەرچی ساحەیە کردویانە بە قوڕ و پیس و شت. ئەمانەوێ مەکتەبێکی تازەمان بۆ کەنەوە. مەکتەبێکی خۆش و تازەمان بۆ بکەنەوە. ڕێگیانمان ئەبێ بە قوڕ. گیانتان ئەبێ بە قوڕ. داوا لە حکومەت دەکەین مەکتەبێکی جوانمان بۆ کەنەوە ئەم مەکتەبە هەر بفرۆشن. کاکە مەکتەبانی دە ساحێمان نییە تا بە تۆ بێ چاک و یا ساحەیەکی چاک دیارکی ساحەمان هەر نییە هەموو خۆڵ و مەکتەبی خەڵکی تر لەوەی ئێمە خۆشترە. دەستان وەڵایی جاک لە کەم و کوردیت لە کوێوە دەست پێکەی نازانم لە ئاوەڕۆ لە قوڕ و چڵپایی ئەو ماڵە ئەسڵە من جارێ هەر لە مەنتیقەیان نییە ماڵەکەم بەڵام بەس بۆ خۆیان وەزع نییە و ماڵانی تیا جەناب بۆ ئیشێکە ئێرە ناوەڵا ئەو خزمەگارێکی تۆم لێرەیە تەمەن درێژ بێ ئیشەڵا قوربانی دڵێ لەم مەکتەبەیە لەم مەکتەبەیە جا ئەمە مەکتەبە وەڵڵاهی بەناو بەناو ئا دەسەڵاتی مامۆستاشی تیا نییە وەڵڵا مەجموعەیە مامۆستای تیایە ئەتوانم بڵێم نمونەن لەم مەکتەبەیە هەر لە سلێمانیا نمونەن تەحداژەکەم وەڵڵا ژیان نیەم تەلەبانێ مەسە کاکە بانی دووبانی بارانی کە بارێتەوە وەرە کاتی بارانبارین سەری وەزعی جلوبەرگی و مناڵانەکە یعنی مەقولە لەسەر حکوومەتێک گرفتەکانی دیکەی کاکە مەکتەبم دیوە لە لە کابینەیا بووە یا عەرەب بووە یا سووری تیا ژیاوە کاکە خۆمە ئەمانە عەرەب نین کوردن. عەرەبیش بن مافی خۆیانە کە لە شوێنێکی باشا بن. ڕەحمە لە دایک و هەر مواطنی ئەم وڵاتەن هەقیانەتە. لە کۆتاییا مرۆڤن تەواو هەموو هەموومان مرۆڤین. ئافەرم جوانە بەڵام بۆ خوایە برا بەڵام دا بەداخەوە چی شتێک بڵێ پێم وایە سواری نییە. گرفتی ئاو و ڕێگاوبانیش هەیە لە گەڕەکەکە. کورە هەر زۆر زۆر کورە ماڵێ ئاوی تێچوو کاکە واز لە مەکتەب بێنە. بە کوردەکەی ئەو وەزع نیە ماڵیت ئەو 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 ماڵانەی تیاژی دەوڵەتداری ئاوا ئەکرێ بە جووتێ چاو سەری هەر حەزەکەی سەری ئەو مناڵانە بکەیت چ فەرقێکی هەیە لەگە مناڵی ئەمانەی کە ئەیبینین لە مەکتەبی تایبەتە خوێنە مەکتەبە تورکیەکە و نازان مەکتەبی ئەڵمانی و نازان چی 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 بۆ ئەمانەش خوا دروستی نەکردوون ها هەر عەبدی خوانین ئەمانەش ئەمانەش پەپولەی خوانین والله لەگەڵ ئەو مامۆستایانەیان قسەکەی تەریقە بیتەوە ئەوەنگە بە ئەدەبن ئەوەنگە بە ڕێزن. ئەوەنگە بە حورمەتن لە مدیرەکەتەوە بگرە هەتا حانوتەکەشت. مەبەست ئەوەیە کە حکومەت ڕێز لەو بەڕێزیی ئەوان و باشی و دڵسۆزی ئەوان ناگرێ؟ نا پێم وایە نا. ڕێزی لێ بگرتە مناڵ بەم حاڵە ناهاتە مەکتەبەوە. ناهاتە ناو کابینەوە دەرس خوێنێت. هەبووە مناڵەکەت بێتەوە گیانی تەڕ بووبێ و توێتی کتێبەکانم تەڕ بووە بەهۆی ئەوەی. ڕۆژێکیان تاخیر بووم بێم بەدوایە بووم بەو فلیم هەر خۆم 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 و سەیارەکەشم مناڵ ببینم ئەڵێ لەژێر تۆڕ ڕابووە و ڕیشۆڵەیە گیراوە. نە جلوبەرگی نە پێڵاوی نە جانتای ئێوە چی وەزعە؟ ئەگەر ئەگەر بەرپرسان ئەگەر حکومەت ئەگەر ئەگەر مناڵێکیان هەبێ ماڵیان لێرە بێ ئەوان ئەینێرن بۆ ناو یان پاسی تایبەت بەخۆی یان یان هەموو شتێکی بۆ دابینەکەن لە بروی بەس مەکتەبەکان ناخۆش نەبێ. وەڵایی گرفتەکانمان زۆرە بەس حەقم یەکەمیان مەکتەبەکەمان خۆتان وازم لێوە هاتن مەکتەبەکەمان ئاوایە جادەو کۆڵانەکانمان ها چۆنە خەدەماتمان هیچ شێ بە هیچ شێوە هیچمان نییە ئاویشمان نییە ئەوە ئاوەکەمانە ها ئەمە ئێستا ها لەم تەنگ لەم هەیکەلەوانێ تەقریبەن وازم 20 ماڵ لەسەر ئەو بیرەین بیر ئا هیچ خەدەماتێکمان نییە بە قوربان. ئاوەڕۆکەش خۆتان لەسەر گیرفانی خۆتان کردووە؟ لەسەر گیرفانی خۆمانە و دوو سێ ساڵەمەوە پێش هەر کەسەو لە خۆیەوانە ئیتر ماڵی دوو وەرەقە سێ وەرەقەمان نا ئاوەڕۆیەکی زۆر هینیش نییە بەس ئیتر باشترە. زۆر مەحکەم نییە؟ مەحکەم نییە نەوەڵا ئەوە یەکەیان نەمانێڵاو بێتە بەر درگاکە و تەواو. ئەم گەڕەکە دەتوانین بڵێین ئەونە بێ خزمەتگوزارییە خزمەتگوزاریەکان نەگاتە ئاستی لادێیەکیش. زۆر زۆر خۆی ئێرە گوند بووە ئەبێ خۆی گوندەکان هەچی ئیش هەیە بۆ هەموو شتێکی بۆ کرابێ بەس دەردی تۆ ئەڵێ بە پێی پێویست بۆ گوندەکەش نەکراوە هیچ شتێکی تیا نیە مزگەوتەکەشمان نە شوێنی ئافرەتانی هەیە نە شوێنی تەعزیەی هەیە هیچی تیا نیە. واتە لە هەموو ڕووێکەوە پەراوێز لە هەموو ڕوویەکەوە ئەرێ وەڵا هیچ شتێکی نیە وەساقم. مناڵەکانتان کاتێک کە قوتابخانەیە تۆ؟ پاس پاسیشمان نیە. پاسیشتان نیە. پاسیشمان. واتە خەتی پاستان نیە. یانی ئەگەر تۆ ئێستا بچی پێویستیەکی بەسیتە هەبێ بۆ ناو بازاڕ ئەبێ 4000 ئەم سەر و 4000 ئەو سەر بی 8000 بی بە تەکسی. ئاوایە بەساقم. ڕاستە فەرمی ئەگەر قوتابیەکانیشتان بێنەوە زۆربەیان ئەوە چ جلوبەرگەکەیان پیس بوو بێ این بوو بێ هەم. ئەوە ئێستا مناڵی مەکتەبەکەیە سەیری کە ئەوە فەقیرە و ئافرەتە ئەڵێ تێک چوومە بە دەست پێڵاو کڕینیانەوە هیچ ئەها سەی جل و بەرگیان کرد تەبعەن من شکور مناڵی وام نییە یەو تەمەنە بە زەمانە هەمووی هەیان ئەچن بۆ مەکتەب یەنەوە ئەڵێ هەموو ڕۆژێ بە سەرتاپایان جلیان پێڵاویان هەموویان بشۆین و پاکی کەینەوە ئەی ڕۆژی وایە بارانە تۆ فریا ناکەی ئەم جلە وشک نابێتەوە نییە ئەرەوەڵا ئەوانەیان هەیە وەساق. وەڵای پێویستیمان بە زۆر شتە کۆنکرێت و قیر و بۆ مەکتەبەکەش تەلەبە ئەڕوا دایمە قاچ و قوڕیان پیسە بێ و هەر ناڕەحەتیشە بن ئاوەڕۆشمان دەرچووە بڵێن بەس ئاومان کەمە تێگەی بیرەکانمان وشکی کردووە سبحان اللە زیاتر بە بۆنەی باران و شتۆیە ئەمە. هێڵی گواستنەوەشتان نیە پاس و؟ پاس و شتیشمان نیە نەخێر پاسیان بۆ دابین کردینایە باشتر بوو دابینیشیان کرد ئیتر خەڵک تۆزێ گرفتی بۆ دروست گرفتی بۆ دروست بەڵێ. بنکەی تەندروستیشتان نییە؟ بنکەی تەندروستیمان نییە گەر هەبوایە شتێکی چاک بوو خەستخانەیەکمان بۆ بکرایە هەتا شتمان بۆ بکرێ ئێمە قازانجەکەین چونکە بەڕاستی دێکەمان بۆ بە یانی نزیک بۆ تۆ لە شار و قەرەباڵغ بووین و وەک جاران نەماوە باوانەکەم ئێرە تا بڵێی شوێنێکی خۆش و بێقرە و بێدەنگە کۆمەڵێ ماڵی باشیشی تایە تێگەی نانەوامان هەیە بڵێن سۆپەرمارکێتی تایە ئیتر تەندروستیمان نییە نەوەڵا. کۆڵانەکەش قیرتاو نییە. کۆڵانەکەش خۆتان ئەیبینن سەیری کەن ئیتر قیتاو نییە و چیمەتۆ نییە و نەوەڵا. خانوەکانیشتان تاپۆ نیە. خانوەکانیشمان تاپۆ نیە. هیوادارین لە حکومەت ئاوڕێ باتەوە لەو خەڵکە بۆمان تاپۆ کەن و خزمەتگوزاریمان بۆ بێنن و. باشە حکومەت چی کردوە؟ ئێوە خۆتان خانوەکانتان کردوتەوە. ئاوەڕۆکەش خۆتان کردوتانە. ئاوەڕۆکەش خۆمان کردومانە بەس ئیتر حکومەت هاوکاری کردوین. تێگەی. حکومەت هاوکاریتان ئەکات تا هاوکاری پارەی تێ نەچێ. وەڵایی ئیتر ئاوایە ئەرەوەڵا. وەڵا وەکو خانم جارێک جادەوبانەکەمان هەر قوڕو لیتێ بە بە هاوینە خۆڵ و خوا و بە زستانیشا قوڕ و لیتە ئیتر ئەوە ئاو هەر نییە و ئاوەکە ئەبێ چی بیری بێ بیرەوە گەر بیریش نەبێ ئەبێ بە تەنکەر ئاوی بخوا تەنکە ئاوی تەنکەرەکەش پاک نییە وەکو خواردنەوە وەڵا گرفتەکان زۆرن یەک و دوو نییە ئەمە جادە و بانەوە ئەمە ئاو و ئاوەڕۆیە و ئەمە مەکتەبە و ئیتر هیچی لێ نزیک نییە ئەوە پاسێ نییە پێی بڕۆی دەبێ هەرچی بێ یا بە تەکسی بڕوا و ئەو تەمای بچێ ناو بازاڕ؟ وەڵا ئێستا بە تەمام بڕۆم بۆ کانی با بێ بە تەکسی بڕۆم. ئەبێ بە تەکسی بڕۆی. ئەرە وەڵا. چەند ئەبێ 1300 4000 ئەبێ بیت. ئەرەوەڵا بەلایەنی کەمەوە کە گەر بە ویژدانەوە بووبا بە 3000 بە. ئیتر بێ ئەگەر بچیتە ناو بازاڕ بە پێنجەوە بە. ئەمەش بارگرانیەکی ترە. ئەرەوەڵا. خانوەکانیشتان تاپۆ نییە؟ نەوەڵا تاپۆ نییە کورە هەمووی دڵەڕاوکێوێتی کە دەرکرێ. تا ئێستا نە سنوورێکی بۆ جیا کراوەتەوە نە هیچ. بنکەی تەندروستیشتان نییە؟ نەوەڵا هیچمان نییە ئەوەی مەکتەبەکەی مەکتەبەکەش ئەم ماوەیە کە هاتن کۆڵە تەلەبەی تایە بەبێ ئەوەی ڕێگەوبانێکی ڕێکوپێکیان بێ و جێیان بێت یای دانیشن نە ساحەیان هەیە نە بڵێن حەوشەوبانەکان بە کەڵکیەوە نایە پۆلەکانیان هەمووی کابینێ بە هاوینە ئەپڕوکێن و بە زستانە سەرمایانە و ئیتر گرفتەکان زۆر نەگەر بێتە گرفتە گەر حکومەت چارەسەریکا. کێشەکانتان چین؟ وەڵا جا کێشەکان لە کوێ دەست پێ بکەین؟ کێشە ئەوەیە سنوورمان بۆ دیاری ناکرێت، کارەبایەکی شەق و شڕمان هەیە، ئاومان نییە، حساوکە هەیە باشە تۆزێ بەس ئەوە نییە، یەک تەنکەر هەیە ماڵی وایە 10 ڕۆژ جارێ سەرێکی بەرەکەوێ، ئیتر ئەوەنە کێشە هەیە لە ماتەوە کێ حەلەکەن بەخوا حەلیکە. بنکەی تەندروستیشتان نییە؟ کورە من هیچمان نەوەڵا مەکتەبێکە بڕێک کابینەیە و تەواو. ئیرە چی ئیرە تەجاوازە گشتی. ئا 50 ماڵێک یا تیا فۆرمەی نا تەجاوازە. داواکاریتان چییە؟ با داواکاریمان حکومی بیەوە دەمانەوە ئیتر خۆ لایەنی پەیوەندیدار خۆی ئەزانێ پێویستیەکان چییە. پێ چاکی کاتوە ئەوەیە. ئەوەی لە بەرنامەکەدا بینیتان قسە و بۆچوون و ڕای دانیشتوانی گەڕەکی کانی شینکە بوو لە شاری سلێمانی کە وەک خۆیان دەڵێن هیچ خزمەتگوزارییەکی ئەوتۆیان نییە، کارەباکەیان دابەشکردنەکەی وەکو پێویست نییە، ئاوی خواردنەوەیان نییە و مەجالی یاخود ئاوەڕۆکەیان لەسەر گیرفانی خۆیان و داهاتی خۆیان کردووە، قوتابخانەی ئامادەی و ناوەندیان نییە، تەنها قوتابخانەی بنەڕەتیان هەیە. مزگەوتەکەیان وەکو دەڵێن پێویست دەکات کە زیاتر برەوی پێ بدرێەوە تایبەتی بۆ خانمان لە مانگی پیرۆزی ڕەمەزاندا، بنکەی تەندروستیان نییە و هێڵی پاس و هێڵی گواستنەوەی گشتیان نییە، دەیان کێشە و گرفتیان تریان هەیە لەسەر هەمووشیانەوە زەویەکانیان بۆ تاپۆ ناکەن و خانووەکانیان بۆ تاپۆ ناکەن یاخود فۆرمیان بۆ ناکەن. تا بەرنامەوە بە یەکگەیشتنەوەیەکی دیکە بۆ خودایەتان دەسپێرم کە سپاس لە زایە ناکات.